سڵاوی خوای گەورەتان لێبێ خۆشەویستانم لەو پارچە ڤیدیۆیەدا باس لە چۆنیەتی گۆڕینی ژمارەی ئینگلیزی دەکەین بۆ عەرەبی. بۆ نمونە ژمارەیەکی ئینگلیزی ئەوەی مێستا ئینگلیزیە دەمانەوێت بیکەین بە عەرەبی سەرتا دەچینە سەر بەشی file دوایەوە کە file مان کردەوە option هەڵدەبژێرین دواتر دەچینە بەشی advanced دوای کە advanced مان هەڵبژارد دەچینە سەر بەشی number لە بەشی number عەرەبی دەگۆڕین بۆ هیندی بەو شێوە دواتر okay. دەبینین ژمارەی ئینگلیزی بوو بە ژمارەی عەرەبی وە بە پێچەوانەشەوە گەر بمانەوێت بیگۆڕین بە هەمان شێوە دەچینە سەر file دواتر advanced ببورن option دواتر advanced لەوێوە بەشی number هەڵدەبژێرین کاتێک کە number مان هەڵبژارد هیندیەکە دەگۆڕین بۆ عەرەبی دواتر okay بەو شێوازە ژمارەکان دەگۆڕین.